دایکی مباپێ هەڕەشە لە پێرێز دەکات و پاریسیش پلان بۆ مانەوەی دادەڕێژێت. فایزە عەماری دایکی کیلیان مباپێی فەڕەنسی هەڕەشە لە فلۆرێنتۆ پێرێزی سەرۆکی ریاڵ مەدرید دەکات بەهۆی ئەوەی کوڕەکەی خستۆتە بارودۆخێکی سەختی دەروونییەوە. دایکی یاریزانەکە دەزانێت کوڕەکەی لە دۆخێکی سەختدایە، لەبەرئەوە هاتە دەنگ و پەیامێکی بۆ فلۆرێنتۆ پێرێز ناردووە، تێیدا هەڕەشەی لە سەرۆکەکەی ریاڵ مەدرید کردووە کە چیتر فشار نەخاتە سەر کوڕەکەی وازی لێبهێنێت بۆ ئەوەی بە ئاسوودەیی بیربکاتەوە و بڕیار لەسەر داهاتووی خۆی بدات تا بە بڕیارێکی هەڵە خەیاڵی دروستکردنی ژیانێکی تۆپی پێ پڕ سەروەری لە داهاتوودا لەناو نەبات. مباپێ لە ئێستادا لە پاریس سان جێرمان دڵخۆش نییە و بەپێی زۆربەی سەرچاوەکانی ناو یانەکە لەگەڵ لویس ئینریکی ڕاهێنەری پەیوەندیی نێوانیان خراپە، ئەوەش بەهۆی گۆڕینی پێگەی یاریزانەکە لە باڵەکانەوە وەک هێرشبەری سەرەڕم و دابەزینی ئاستی لە چاو وەرزەکانی ڕابردوودا. لەلایەکی دیکەشەوە بەرپرسانی پاریس سان جێرمان بە سەرکردایەتی ناسڕ خلێفی دەیانەوێت ئەمجارەش بە هەر شێوازێک بێت مباپێ بەمانەوە ڕازی بکەن، جا بە پارەی زۆر بێت یاخود بە پلانی جۆراوجۆر، بەڵام ئەمجارەیان یانەکە دەیەوێت بە تەواوەتی دەست بەسەر تواناکانی یاریزانەکەدا بگرێت و بۆ ماوەیەکی درێژ گرێبەستەکەی نوێ بکاتەوە نەک تەنیا یەک وەرز. بەڵام ڕیال مەدریدیش لەناو بابەتەکەیە و لە بچووکترین هەل دەگەڕێت بۆ ئەوەی بیقۆزێتەوە، لە سەرەتای مانگی داهاتوودا ئۆفەرێکی پێشکەش بە کلیان مباپێ دەکات و کە ئەوەش دوایین چانسی چوونی ئەو یاریزانە دەبێت بۆ یانەی شاهانە. بە بۆچوونی تۆ مباپێ بچێتە ریال مەدرید بۆ داهاتووی باشترە لە پاریس سان جێرمان بمێنێتەوە؟